گەردشی چاوت قەراری عاشقی مسکین دەبا. ساحیری چاو بەستە ئارێ دڵ دەکێشێ دین دەبا. قیبلەکەم بەو زاری هەر وەک غونچە بۆیە پێکەنی تا بڵێن خەندێ لە گوڵ بێ ئابڕووی پەروین دەبا. من گوتم گرتی حەبەش کەعبەی جەماڵت ئەو دەڵێ کاروانی میشکە بۆ شارێ گوڵ و نەسرین دەبا. گەر ببینێ تاقی پەیوەستی برۆت فەرهادی چین ڕۆحی شیرینی بە قوربانی بە سەد ناڵین دەبا. پێچ و تاوی زوڵفی خاو و ڕەمز و غەمزەی سیحری چاو ئەو لە لایێ ڕۆح دەکێشێ ئەم لە لایێ دین دەبا. نەشتەری چاوی حەبیبم دێ بە سینەمدا دەچێ مەرهەمی نازی تەبیبم بۆ دڵی خوێنین دەبا. من وەها مەستی گوڵەندامم کە نازانم مەبت هۆشی من دوگمەی تەڵا یا ساعدی سیمین دەبا. تا وەفایی لەو دەرە بێت و بچێ مەنعی مەکە. سورمەیی خاکی دەرت بۆ چاوی پڕەسرین دەبا. سەری کوڵمت لە نێو زوڵفی سیادا ئیشارێکە لە نووری شەو چرادا. سجودی بردە برۆت ڕۆژ لە سەر ڕوو شەوی دوێنێ کە تۆ زوڵفت وەلادا. ئەمن چاوم لە ڕۆژ وا پڕ لە خوێن بوو کە ئاوێنەی جەماڵی خۆی جەلادا. شەو و ڕۆژ هەر لە فکری زاری تۆدام بە هیچێ عومری شیرینم بە بادا. ئەرێ ڕۆحم بە لێوی پڕ لە خەندەت ئەرێ هۆشم بە چاوی سورمە سادا. لەبەر تاقی برۆت بمرم چ نابێ کە من شابم لە بن باڵی هومادا. مورادی ڕۆحمە بۆیە وەفایی بە دڵ ماچێ لە غونچەی لێوی نادا. تا بیسەری کوڵمت بوو کەوا زوڵفی بە بادا یا ڕۆژی ویساڵت شەوی هیجرانی وەلادا. خاڵی دەم تەیا مەگەسی حوققەی شەکر یاخۆ حەبەشی زادە لە نێو ئاوی بەقادا. خوێنین جگەرن تالیبی ئەو زارە دو عالەم ئەو جەوهەرە بۆ هیچە بە دو عالەمی نادا. هەر تارە کەوا مەسکەنی بارێ دڵ و ڕۆحە سەد ڕۆحی بە با دا کە بە داو پەرچەمی با دا. بازاڕی شکا وەک دڵی زارم گوڵ و نافە تا تای سەری زوڵفی کە بە سەر عاریزی دادا. ئەو زارە کەوا هەر بە تەبەسوم هەیە حاڵی پیرێکە دەڵێ گا لە بەقا گا لە فەنادا. حەیرەت زەدەی نێرگس و ئەبرۆتە وەفایی کافر نیە وا مەست و لە میحرابی دوعادا. لێوەکەی ئاڵت دەڵێن عاشق لە سووتان بەردەدا زەڕڕەیەک نوورە بەڵێ ئاگر لە ئینسان بەردەدا. من لە سیڕی حیکمەتی چاوت عەجەب ماوم عەجەب. ئەو نەخۆشە خوێنی قەلبی من بە موژگان بەردەدا. هەژدەهای زوڵفت تەلیسمێکە لە سیحری بابلی میهری ئاگر شوعلە دەگرێ ماهی تابان بەردەدا. هیندوویی خاڵت وە نێو باخی جەماڵت کەوتووە باغەبان خانە خەرابێ بۆچ گوڵستان بەردەدا. لێوی یاقووتت ئەگەر قووتی ڕەوانی عاشقە پێم بڵێ وەجی چییە ئاگر لە ئینسان بەردەدا. زاری تۆ گوڵزارە خۆ بۆ جابی حەیوانی هەیە؟ سەروی تۆ ئازادە بۆج نارنج و ڕوممان بەردەدا؟ لێوی ئاڵت چاوی کاڵت بوونە فیتنەی دین و دڵ حەقیەتی بیللا وەفایی دەست لە ئیمان بەردەدا. غەمزەدەی زوڵفم بە غەمزەی چاوی حەیرانم دەکا بەستەی داوم خەدەنگی تیرەبارانم دەکا. عاشقی زارم لەسەر هیچ ئەو نیگارەت دەمکوژێ تیفلی نادانم لەسەر ماچێ لە گریانم دەکا. داعیەی ئاوێنە دینی کوفرە نەک ڕوحمێکی بێ حەقیەتی بەو چاوە کاڵانە کە تاڵانم دەکا. یاری من هەرگیز لە قەتڵی عاشقی پەروای نیە چونکە ڕوومەت شەمعە بۆیە حەز بە سووتانم دەکا. ئاو لە چاوانم لەبەر زوڵف و عیزارت دێنە خوار دووکەڵی ئەو مەجمەرە هەردەم لە گریانم دەکا. من دەڵێم یاقوت و ڕەیحان خەتی کامیان خۆشترە؟ ئەو بە عەیاری ئیشارەی لەعلی خەندانم دەکا. قامەتی تۆ نەخلی توورە، تەلعەتی تۆ نووری توور، دەم بە دەم وا وەجی جیلوەت مەست و حەیرانم دەکا. فیکری زوڵفت عیللەتە، وەسفی دەمت ناکەم بە دڵ، نیکتەگۆیی پیشەمە، هەودای پەرێشانم دەکا. ڕوو لە ئەبرۆی تۆم دەکا چاوت بە موژگانی، کەچی قیبلە نیشانم دەدا، کافر موسوڵمانم دەکا. پێم دەڵێ بگری وەفایی گەرە سیری لێومی یەعنی مرواریم دەوێ چی نرخی مەرجانم دەکا. ئەلئەمان سەر تا قەدەم سووتام و جانانم نەهات چاو لە سوورمەی خاکی ڕێ بووم ڕاحەتی جانم نەهات خاڵ و خەت گوڵزار و ڕەنگی شۆخی بێ باکم نەدی زوڵف و ڕوو هیند و فەرەنگی شاهی خووبانم نەهات. ئەی عەجەب گریام وەکوو هەوری بەهاران و کەچی پێکەنینی ئەو گوڵەی کاکۆڵ پەرێشانم نەهات. چاوی خوێنین غەرقی پەروین بوو لە بێ میهری گوڵم مات و حەیرانم لەسەر چی ماهی تابانم نەهات. حەڵقەی زونناری زوڵفی بوو بە میحرابی دوعام تورکی کافر کێش و یاری ناموسوڵمانم نەهات. تەشنە لەب دێوانە بووم سەرگەشتەی زوڵماتی غەم دڵبەری باڵا بڵندم ئابی حەیوانم نەهات. کەعبەی ڕۆحم حەبیبی من عەجەب پەیدا نەبوو. قیبلەکەی دینم تەبیبی دەردی پەنهانم نەهات. نەی سیفەت ناڵینمە بولبول تەریقەت شینمە شای شەکەر لێوان گوڵ و ئەگریجە لەرزانم نەهات. بوو بە خوێن خونچەی دڵم نەمدی هەوای خەندەی گوڵم سووت دەر و ژوورم سەدای بەرقی بەهارانم نەهات. چەند بە چەند گریام هەوای عیشقم لەسەر خاڵی نەبوو غەرقی تۆفان بووم کەچی تەسکینی سووتانم نەهات. وەک وەفایی تا بە کەی بگریم بناڵێنم بڵێم ئەلئەمان سەر تا قەدەم سووتام و جانانم نەهات. نیگارە ئەی بەغەم زافەتی دڵ چاوی بیمارت ئەمان سەر تا قەدەم سووتام لە دووری نووری دیدارت. دەسا ڕەحمێ وەفادارم بە حاڵی داد و هاوارم کە وەک بولبول دڵی زارم دەناڵێ بۆ گوڵی زارت. سەرم ناوێ ئەگەر نەیخەم بە حەڵقەی پەرچەم و چاوت، دڵم ناوێ ئەگەر نەیکەم بە فیدیەی چاوی عەیارت. ئەسیری زوڵفی خاوی تۆم، شەهیدی ڕەمزی چاوی تۆم، ئەمن گیراوی داوی تۆم، لە سەد جێ دڵ بریندارت. شەهیدی نازی تۆم و داغداری باغەبانەی گوڵ. لە دووری تۆ بناڵم یا لەسەر بێدادی غیارت. ئەمن نەمدیوە هیند و باغەبانی باغی جەننەت بێ بە شیرینی چ دڵ کێشە بنازم خاڵی ڕوخسارت. لە لایێ شەککەرستانە لە لایێ ئابی حەیوانە ئەگەر گوڵ بێ ئەگەر خونچە لە بووزاری شەکەر بارت. وەفایی، دوور لە وەسڵی تۆوە پابەندی تەلیسمێکە لەسەر گەنجی جەماڵت کەوتە داوی زوڵف و ڕەشمارت. دیسان بە هەوری نیسانی دنیا ڕەنگی ژەنگاری گرت، گوڵ زەرد و سوور هاتە دەرێ، دەشت و سەحرا و کۆهساری گرت. دیسان بە نەغمەی زیر و بەم، بولبول دەڵێ بە دەرد و غەم، لە تاوی غونچەی گوڵ بە دەم، ساز و سەمتوور و تاری گرت. بەو خاترەی گوڵ دەرکەوێ بە خەندە هەستێ لە خەوێ هەوری بەهاری ناسرەوێ شێوەی عاشق و دڵداری گرت. گوڵ لە باغاندا جۆشاوە ڕەنگ ڕەنگ سەف سەفیان کێشاوە لالە دەڵێی دڵ ئێشاوە کەناری جۆی باری گرت. سەدای سێتار لەو خوارە دێ ئاهەنگی تارە دیارە دێ یا سەوتی قومری و سارە دێ بەزمیان ڕووی گوڵزاری کرد. بولبول هاتبووە حاڵی مردن بەرگی غونچەی وەلا بردن تا تێر دەبێ لە ماچ کردن خار گەردەن و بازاڕی گرت. لالە سەر تا پێی خوێناوە جەرگی بە چەند جێ سووتاوە دڵی هەر وەک من شێواوە داغی زوڵف و ڕووی یاری گرت. هەتا نەگریم نەڕوا سەبرم دامانی یار کەنگێ بگرم لەبەر عەمری قومری بمرم سەروی لە نێو کەناری گرت. یاران نەکەن بازی نەزەر بەردەنە سەیدی بازیکەر زۆرم دی بازی بێ خەبەر شابازی دەوڵەت یاری گرت. ڕۆژێکی پیری مەیکەدە فەرمووی دڵت بە هیچ مەدە ئەو دڵە پڕ لە مەفسەدە عەکسێکی ڕووی دڵداری گرت. غافڵ بووم جارێ لە ناکاو. ڕەنگی غەیرێکم کەوتە چاو قەلبی سەلیمی ناتەواو نەخۆش بوو لێم ئازاری گرت. کاری دڵم چل ڕۆزە بوو نەک بێکاری و دەرۆزە بوو مەقسوودی من پیرۆزە بوو ئەو ڕۆیی بوو تیماری گرت. ئەو نەفسی بێ هەوایی من سەرکەش بوو بێ ڕەزایی من. جامی جیهان نومای من سەر زەدە بوو غوباری گرت. لەسەر تاقی برۆی جانانە شەیدای زوڵفی پەرێشانە سەوداسەرە و دڵ دێوانە قیبلەی بەرداز و ناری گرت. پیری من و دۆستی خودای ڕۆحم فیدای شەرت و وەفای دیسان لەبەر نووری زیای هەردوو دنیا نواری گرت. لەو سەهبایە ڕۆحی دڵە ئارەقی ڕووی بەری گوڵە زانی دڵم بێ حاسڵە دەستی دڵی بیماری گرت. لە سایەی ڕۆژی هیممەتی، وەفایی بوو بە جەننەتی، نەخلی سنەوبەر سوورەتی، باربار بەری گوڵناری کرد. گوڵ ئەندامەی تەنافی گەردنم زوڵفی پەرێشانت عیلاجێ چارێ ڕەحمێ ئەمان دەستم بە دامانت. غەریبی تۆم نەخۆشی تۆم بە گۆشەی چاوی بیمارت ئەسیری تۆم شەهیدی تۆم بە نوکی تیری موژگانت. ئیشارەت ئافەتی ڕۆحم کەلامت غارەتی دینم تەبەسوم سیحری لێوانت تەکەلوم ڕەمزی چاوانت. مەگەر سەرتاقەدەم زوڵفت وەکو من خاو و شێواوە کە سەرگەردان و سەودایە لەسەر چاکی گەریبانت. دەڵێی شەککەر فرۆشی شاری میسرە وا بە شیرینی بنازم خاڵی وەک هیندوو لە گۆشەی لێوی خەندانت. ئەگەر دڵ بووە گەردین دام بە سورمەی چاوەکان ئیدی بەسم سەودا زەدە و ڕیسواکە تۆ بی و دین و ئیمانت. تەلسمی بابلە سیحری حەڵاڵە ڕەنگی ڕێحانە شکەنج و بەندە یاخۆ جێدڵانە زوڵفی سەر شانت. بە ئازادی لە کن خۆی شوهرەیە من مات و حەیرانم گوڵ و نارنجی بەر هێناوە خۆ سەروی خەرامانت. لە بەر چاوت بگریێم یا لە دەس تۆ داد و هاوار کەم لە بەر نەیڕەنگی مەستان یا لە سیحری ڕەنگی دەستانت. دڵم سەودازەدەی باڵاتە خۆم داڵدەی ئەبرۆت بە باڵا دڵ بەڵاگێڕت بە ئەبرۆ خۆم بە قوربانت. لە دادی من بپرسە جارێی سوڵتانی عیشوە و ناز بە ناحەق بۆچی بمکوژێی شاری چاوی فەتتانت. وەفایی کەوتە حەڵقەی زوڵفت ئیدی مەیدە بەر موژگان کە من کوشتەی تەنافت بووم چ لازم تیرە بارانت. بەس بێ جیلوەی زوڵف و خاڵان عاشقی ڕوخساری خۆت ئاڵ واڵای خولدی ناوێ تالبی دیداری خۆت. نامەوێ عەیشی جیهان حاشا لە فیردەوسی بەرین تۆی مورادی دین و دنیام ناری خۆت ئەنواری خۆت. گاه بە یاری گەه بە دیدار دڵ دەکێشی دین دەبەی هەردەمەی نەوعێ ڕەواجی پێ دەدەی بازاڕی خۆت. گاهێ موتریب گاهێ ساقی من فیدای زوڵف و ڕوخت کوفر و ئیمان لێک دەدەی سەرخۆش بە نەغمە و تاری خۆت. زوڵفەکان دێنی و دەبەی بێغەم لە کوشتەی چاوەکان شەو دەچێ ڕۆژ دێ دەمێکی نایە سەر بیماری خۆت. هەر ڕەگێکم دەنگ و ئاوازێکی لێ دێ پڕ خرۆش ئاورت بەرداوەتە عالەم بە مۆسیقاری خۆت. با بە جارێک تێک نەچێ کاری دڵ و دین ڕۆحەکەم وا پەرێشانی مەفەرموو زوڵفی عەنبەر باری خۆت. پایبەندی زوڵفی تۆم مەحرومی ڕووی خۆتم مەکە با بە داغی تۆوە نەمرێ بولبولی گوڵزاری خۆت. دڵ بە تیغ جان بەندە فرمان لەشکری ناز بۆچی بێ پادشاهم. بێ خەتا وێران مەفەرموو شاری خۆت. دەستی خۆم دا زوڵفەکەت مەمکوژە خۆ کافر نەبووم قیبلەکەم هەر تۆی بە دڵ بمبەخشە بەو زونناری خۆت. دەم بە دەم ناڵەی وەفایی دێ لە حەڵقەی زوڵفەکەت جارێکی نابێ بپرسی حاڵی شەو بێداری خۆت. ئەی چرای زوڵمەت کەدەی دڵ ئەی جەلای نووری بەسەر تۆ و جەماڵی باکەماڵت ئافتابی یا قەمەر. شەو ئەگەر تۆ ماهتابی ئینتیزاری تا بە کەی ڕۆژ ئەگەر تۆ ئافتابی بۆج لە هەوران نایە دەر. جیلوەیەکت پڕ بە عالەم بۆ شەهیدان عومری نەو خەندەیەکت پڕ بە دنیا بۆ نەخۆشان گوڵ شەکر. ئاب و تابی ڕوومەتە مایی سۆزش و گریانی من. گا غەریق و گا حەریقی میهری ڕووت وەک نیلوفەر. ئاوی چاوم بۆتە مایی سۆزش و گریانی دڵ، گا نەخۆش و مەست و حەیران، گا بەهۆش و با خەبەر. وا فیگار و ڕەنجەڕۆم کافر بە حاڵی من نەبێ، بێ قەرار و ئەشکبار و دوور لە یار و دەربەدەر. هێند لە بەر ئاوری فیراق و ئیشتیاقت مامەوە بوو بە کۆی زووخاڵ دەروونم بوو بە خوێن جان و جگەر. دەستی من دامانی زوڵفت با لە ڕووت مەحرووم نەبم ڕەوشەنە موشکیل گوشای شەو زیندە دارانە سەحەر. دوێنێ دەیفەرموو بە هەویای وەسڵی ڕوخسارم مەبە. تاوەکو زوڵفم نەبی گەردن کەچ و دەستەو نەزر. سەد شوکر هێنامیە بەر ئەبرۆ لە قەیدی زوڵفی خۆی پاشی عومرێکی درێژ باڵی هومای ئاویتمە سەر. حۆری عین، ڕۆح القدس، یاخۆ مەلایک یا پەری. یا ئەتۆ بووی وا خەرامان هاتی ڕۆحم هاتە بەر. خۆش بەناز فەرمووی وەفایی عومری خۆی هیچ ڕابوارد یا بە قوربانی دەمم بوو یا بە سەر گەردی کەمەر. دەمێک ساقی دەمت بێنە دەخیلی چاوەکانت بم بە جامێک دەستی من بگرە فیدای پیری موغانت بم لە دوو لا مەست و حەیرانم بە قووەی جەزبە نازانم نە سەرگەردی سەر و گەردەن نە قوربانی لەبانت بم. چ خۆشە وەجدی سەر و گوڵ بە دینی قومری و بولبول دەمێک شەیدای قەد و باڵات دەمێک شێتی دەهانت بم. لە نیشانەی پەڕی جەرگم نەوەستا تا نەگەییە دڵ بە قوربانی خەدەنگی دەست و بازووی چاوەکانت بم. شیفای دام غەمزەکەی چاوت کەوا خوێنی دڵی گرتم بە قوربانی موداوای حەکیمی حاڵ زانت بم. بە بێ ئیمدادی خاڵی گەردنت دەردم شیفای نایە مەگەر بێم دەست و دامانی گەلاوێژی بەیانت بم. لە وەسڵی ڕووی تۆی کردم حیجابی پێچشی زوڵفت هەتا کەی دڵشکەستەی دەرد و تەعنەی باغەبانت بم. موقیمی خاکی دەری تۆ حەریمی جەننەتە جێگای بە لوتفی تۆ چکەم نابێ منیش ڕیزەی سەگانت بم. بە زوڵفی پڕ لە هاواری دڵان کەوتووم دەسا ڕەحمێ ئەمان سەر قافڵە چی قوربانی زەنگی کاروانت بم. لەوی ڕۆژێ کە ڕووت وا کرد و لێت پرسیم هەتا دەمرم بە بۆی جەننەت دەبێ من هەر لەسەر ڕازی نیهانت بم. برۆت تێک نا دەمت وێک نا لە دەریای لوتفی تۆ دوورە لە قوربی قابە قەوسەین و مەقامی لامەکانت بم. ئەمن کورد و دڵی فتادە ئەتۆ شۆخ و عەرەب زادە مەگەر بمرم بە بەختی خۆم دەمێکی هەم زوبانت بم. بە یادی زوڵف و ڕووی تۆ وەک وەفایی هەر دەناڵێنم دەبێ تا ڕۆژی مەحشەر تازیەدار و ڕەوزە خوانت بم. گا دەسووتێم گا دەگرێم غەرقی ئاو و ئاورم ئاخ لە بەربەختی سیا نازانم ئەز بۆچ نامرم. هەر کە دەتبینم دەڵێی تۆ شەم و من پەروانەتم تا سەراپا نەبمە کۆی زووخاڵ قەدارام ناگرم. هەر ڕەگم تارێکە ناڵەی دێ لە شەوقی ڕووی تۆ عەندەلیبم موتریبم خۆش خوانی گوڵ ڕامژگەرم. زوڵف و ڕوو باڵا و ئەبرۆ و خەت و خاڵ و چاوی کاڵ لەو تەلیسمی حەوت خوان زۆر موشکیلە ڕۆح دەربرم. عەکسی زوڵف و ڕوو تەمایی جۆشی گریانی من چ بکەم ئاخر چاو پڕاوی دوودی عوودی مەجمەرم. حەقمە خوێن بگریم لە بێ دادی خەت و جەوری نیگا من کە گیرۆدەی فەرەنگ یەخسیری دەستی کافرم. پێکەنینت جەزبی کردم بۆ سەر و زوڵفی سیا توتی شیرین کەلام پابەندی داوی شەکەرم. گا پەرێشانی ڕوخ و گا دڵشکەستەی قامەتم هەر دە زوڵفی تۆ دەچم سەرگەشتە و سەوداسەرم. گەر بە ناز هەر دەمکوژی با تێر ببینم چاوەکەت لێم گەڕێ جارێ بە کووچەی مەیفرۆشان ڕابرم. دوور لە تۆ زۆر بێ قەرار بووم تا بە لوتفی چاوەکان ڕەحمەتت دا بەر تەبیبان هاتی ئەمڕۆ چاترم. حاسڵی سەیر و سلووکم بوو بە خەندەی زاری تۆ گەه بەقا گاهی فەنا گەه غایب و گەه حازرم. زاهید ئینسافت ببێ تۆ چت لە ڕەندی بادە خوار تۆ و بەهەشت تۆ و حور و غیلمان ئەمن و چاوی دڵبەرم. وەک وەفایی دڵ بدە دین دانێ بۆ ساحێب دڵێک دا بزانی بۆچی من عاشق بە حوسنی مەزمەرم. بە جارێکی تەماشای تۆ فیدات بێ هەم دڵ و دینم ئەگەر سەد جار قیامەت بێ دەمێکی هەستە بتبینم. لە غەمزەی چاوەکەت دەتکێ لە جەرگم خوێن و نازانم نە خەستەی پەنجەی بازم نە بەستەی دەستی شاهینم. ئەگەر زوڵف و ڕخت وەک لالە حاڵی بێ کە من بۆچی ئەگەر سووتاو و سەرتاپا غەریقی مەوجی خوێنینم. وەکوو نەی کونکونە جەرگم لە تاو هیجرانی تۆ بۆیە بە سۆزی نەی دەسووتێم و. بە ناڵەی نەی دەناڵێنم. ئەتۆ سەروێکی ڕەنگینی لە سەر چاوان بە شیرینی لە بەر چاوم نەڕۆی چاکە حەیاتم غارەتی دینم. ئەتۆ گوڵ عەنبەرین ڕێی تۆ ئەمن خاکی بەری پێی تۆ لە من تۆ زیز نەبی چاکە عەزیزم. ڕۆحی شیرینم. گوتم، دا ڕوومەتت وا بێنە بگرم زوڵفەکەت. فەرمووی، بڵا گوڵ تێک نەچێ، بولبول نەسووتێ، چت لە پەرژینم. بە باغم گوت، بە ڕەنگ و بۆت مەنازە، زەرد و سوور بووە. ئەگەر بارم هەموو سونبول بێ تایەک زوڵفی ناهێنم. کوشندەی من نەبوو هیچ کەس مەگەر سەر دایرەی حوسنی لە ڕۆژی حەشرێ خوێنی خۆم لە چاوی مەستی دەستێنم. لە باتی خوێنی خۆم وەک زوڵفی تەسکینم بە هیچ نایێ مەگەر دەستی شکەستەی خۆم لە گەردنی زەردی وەرێنم. شەکەر قەدری نییە قوربان ئەگەر شیرین نەبێ یەعنی دەبێ تۆش لێوەکەت بێنی ئەگەر من ڕۆحەکەم بێنم. بە نازی چاوی بازت وەک وەفایی کەوتمە نێو زوڵفت ئەوێستاش مەست و مەخمووری شەرابی جامی دووشینم. کە هەستا زوڵفی ڕووی داپۆشی من لەو داغە سووتاوم ئیلاهی ئەی ڕەقیب ڕۆژی قیامەت بێ پێناوم. قەراری دا بە ڕۆحم تیری نازی چوو لە قەلبم ڕا مەپرسن چەنە من لەو حەسرەتەی دڵ پڕ لە زووخاوم. دەمێکە هەر لە تۆ یاوری دەروون و ئاوی چاوم دام لە دووری تۆ عەجەب ماوم نە سووتاوم نە خنکاوم. تەبیبێکم نییە دەردی دەروونم بێ موداوا کا هەتا ماوم بە ئومێدی شیفا هەر چاوەڕێی ماوم. دڵم بۆ تۆ دەسووتێ دیدەکەم بۆ تۆ دەبارێنێ دەمێک وابێ ئەمان ئەی جێت لە نێو دڵ پێت لەسەر چاوم. ئەتۆ ڕۆحت دەوێ منیش ئەدەب هەر تاڵبی وەسڵم مەکە مەنعم بە دووری چاوەکانت پیر و خەرفاوم. بە ڕۆح جۆیایی وەسڵە ڕەمزی چاوی چاوەڕێم نایێ لە مەردوم هێند خیلافی وەعدە من دیتوومە ترساوم. لە لایێ باڕشی چاوم لە لایێ سۆزشی جەرگم نە پێی دەمرم نە پێی دەگرم کەبابی نیوە برژاوم. لە سۆزی گریە جەرگم ڕەش بووە چارم چییە چ بکەم وەکوو ماسی بە نێو ماوم نە سووتاوم نە خنکاوم. بە بێ تۆ قەت نەژیم شادیم نەمێنێ دیدە بێ نوور بم دەمێک ئارامی ڕۆحم بە حەیاتم عومرەکەم چاوم. لە دەزە و شۆخەوا زوڵفان بە ناز دێنێ و دەبا هاوار وەفایی ڕۆژی لێ کردوومە شەو عومری بە باد داوم. یار هاتەوە دەست و دڵی خۆم گرت و بەسەر چووم. جان قابیلی جانان نەبوو نەمزانی بەسەر چووم. فەرمووی چ کەسی؟ کەوتمە بەر پێی کە وەفاییم. قوربان چ بوو؟ عومرێکە لە لەت بووم و لە لات بووم. دەستی لە سەری دام و دڵی دامەوە فەرمووی خۆش هاتی، بەخێر هاتی، وەلێ ڕۆحە بەهای ڕووم. وا خستمی چاوی کە بە داو زوڵفی وەلادا شەو ڕۆیی بەیان بەر بوو ئەمن هەر لە خەوا بووم. یارای موژە و تابی برۆی تۆی نییە جەرگم بەو تیر و کەمانە نە فەرامەرز و نە برزووم. ماچی دەمی، خەندەی دەمەکەی سیڕڕی بەیان کرد، ئەو جەوهەرە وا فەردە نە مەوجوودە نە مەعدووم. زەڕڕێکی لە سیڕڕی دەمی تۆم برد و نەزانی، حەیرانی کەماڵاتی فەلاتوون و ئەرەستووم. مومکین نییە بەو نێرگسە من بێمەوە سەر حاڵ، من دەربەدەری ڕووتم و سەوداسەری گێسووم. لەو زوڵفە بە غەمزەی نیگەهت نیمە ڕەهایی، من بەستەی نێو داوی پەریزادەی جادووم. فەرمووی لە کوفر لادە موسوڵمان بە وەفایی، دێوانە مەبە دەس مەدە زوڵفم ئەوە تا ڕووم. ئەی پڕتەوی حوسنت هەموو ڕەنگی گوڵەباغان، نەشئەی نەزەرت زەوقی دڵ و شەوقی دەماغان. ئەسما و سیفاتن بە تەجەللی لە وجوودت، یا شەو بووە تۆ هاتی لەمەت کردە چراغان. تۆ هاتیە گوڵشەن بە سەر و زوڵفی بڵاوت، زۆر پێ نەچوو ڕۆیی لە چەمەن لالە لە داغان. زوڵفت بە هەناسەم گەییە سینەی بازت، زستانە گوڵستان بووە پابەستەی ساغان. ئەو کوڵمە کە ئارایشی سەد دایرە زوڵفە، گوڵ شەوقی بە شەو داوە، چراغانە لە باغان. لەو ڕاستەی بازاڕە چ نادەن بە دڵی من، هەر مەرحەمەتی تۆیە خریداری ئەیاغان. سەد نەشتەری غەمزەت لە دڵم دا کەرەمت کرد، قانوونی تەبیبانە بپرسن لە نەساغان. سووتاوە دەروونم، وەرن ئەی موتریب و ساقی، تۆ لێدە لە تەنبوور و ئەتۆ پڕکە ئەیاغان. چارەی نییە دێوانەی ڕووی تۆیە وەفایی، سەد ساڵە گەر بیبەنە سەر پیر و وەجاغان. ئەرێ خەندەی دەمت ئارامی دڵ کانی حەیاتی من لەسەر چی زیز دەبی ڕۆحت دەوێ هانێ حەیاتی من. گوتت دێم و نەهاتیە سەر گرفتاری سەری زوڵفت لەگەڵ بەختی سیا چ بکەم دیارە خۆ نەهاتی من. من و سەودای سەری زوڵفت لەسەر تاقی برۆت حاشا عەزیزم ئەهلی قیبلەم کافری دوورە لە زاتی من. بە خەندەی زار و عەکسی زوڵف و ڕووت خۆش بوو دڵم سەد حەیف دەقیقە شماری خۆشی چوو شەو و ڕۆژی سەعاتی من. لە لایێ ڕۆح دەبا عیشوەت، لە لایێ دڵ دەدا خەندەت. عەزیزم هەر بە دەستە خۆتە حەیاتی من، مەماتی من. لە دووری تۆ بە دەفتەر نایە شەرحی ماجەرای چاوم ئەگەر دەریای ئەعزەم بێ هەموو سورخی دەواتی من. دەسووتێم تەرزی پەروانە دەناڵێنم وەکوو بولبول سەراسەر بۆتە میجمەر بۆتە گوڵشەن شەش جیهاتی من. چ خۆش ڕووی دادەهێنا زوڵفی ئەفشان کرد بە دڵداریم ئیلاهی قەت نەکەی ڕۆژ بێ شەوی قەدر و بەراتی من. ئەمن کەوتووم لە بەرگریان دەڵێ دەستی من و دامان سەبا گەر بوویە خوێن دامان یار بگری لە باتی من. دڵم جەزبی نیگاهت خستیە زوڵفان ئەی خودا ڕوحمێ بە بەندی جادوان وا کەوت غەریبی دوور وڵاتی من. بڵا مەعلوم بێ کوژراوی کێم یاران وەسیەت بێ چراغی توربەتم هەر دەستەگوڵ بێ پاش وەفاتی من. ئەمن چی و زوهدی سۆفیانە من و گۆشێکی مەیخانە بە قوربانی نیگاهێکت هەموو سەوم و سەلاتی من. بە خەندە ڕووی لە زوڵفان خستە ڕوو فەرمووی وەرە یەعنی وەفایی شەو چراغی پێ دەوێ ئابی حەیاتی من. لەو ڕۆژە کە دوور بۆتەوە سایەت لە سەری من سووتاوە لە تاوت هەموو جان و جگەری من. جەرگم هەموو لەت لەت بووە بە سێڵاوی سروشکم چ بکەم کە بە دەریا چووە لەعل و گوهەری من. دەی فەرموو لەسەر خاکی دەری خۆی کە منی کوشت جەننەت بەسە بۆ خوێنی شەهیدی نەزەری من. قەد وا دەبێ خاکی دەری تۆ تاجی سەرم بێ ئەو دەوڵەتە بۆ من نییە هەی خاک بە سەری من. زوڵفت کە وەکوو شامی غەریبانە لەوێدا حاڵی چییە داخۆ دڵەکەی دەربەدەری من. وەک بولبولی شەیدا بە هەزار نەغمە دەناڵێم جارێکی گوڵم گوێ بدە ناڵەی سەحەری من. دیم هاتە عەیادەت دەمی پڕ خەندە بوو یەعنی ڕۆح و دڵی بیمارە دەوای گوڵ شەکەری من. بێ نۆرە دڵم هێندە لەسەر یەک مەشکێنە ڕوو وا بکە شەوقێکی بدا تا فەنەری من. زوڵفت سەبەبی جەزبی دڵم بوو بە برۆی تۆ کافر بووە بۆ قیبلەی ڕەهبەری من. خۆش بەو دەمە ساقی لە دەری مەیکەدە فەرمووی ئەو جامە لە من بگرە وەفایی بە سەری من. ئەی دڵ وەرە هۆشیار ببە هذا طریق العاشقین مەحوی جەماڵی یار ببە هذا طریق العاشقین. لەم لاوە گریەی نای و نەی لەو لاوە خەندەی جامی مەی ئاگر لە عالەم بەر بدەی هذا طریق العاشقین. جارێ لە چاوان بگرە خەو بگری بە ناڵەی نیوە شەو تا بێتە دەر خورشیدی نەو. هذا طریق العاشقین. شۆڕی دڵ و سۆزی دەروون، زووخاوی جەرگ و مەوجی خوون، خوێنی گەش و فرمێسکی ڕوون، هذا طریق العاشقین. تا دڵ نەسووتێ دەم بە دەم، فانی نەبێ سەر تا قەدەم، پەروانە قەت ناگاتە شەم، هذا طریق العاشقین. تا چاو و دڵ خوێنبار نەکەی، قەتعی هەموو ئەغیار نەکەی، فیکری ویساڵ یار نەکەی، هذا طریق العاشقین. عاشق دەبێ مەستانە بێ، خاکی دەری مەیخانە بێ، ساقی لە کن پەیمانە بێ، هذا طریق العاشقین. گەر دڵگوشا بادی سەبا، شەرحی دڵم بۆ گوڵ نەبا، عومری عەزیزم چوو بە با، هذا طریق العاشقین. سووتا دەروونم سەر بە سەر، خوێنین دڵە جان و جگەر، جیسمێکە بێ ئیسم و ئەسەر، هذا طریق العاشقین. دیسان لەسەر عەهدی ئەلەست جامێک لە جانان بگرە دەست هەر تا ئەبەد مەخموور و مەست هذا طریق العاشقین. دێوانە و سەوداسەرم کوژراوی غەمزەی دڵبەرم دڵ پڕ لە ئێشی نەشتەرم هذا طریق العاشقین. چاوم بە سۆزی دڵ تەڕە دەریای ئاو و ئاورە موتریب بڵێ ساقی وەرە هذا طریق العاشقین. پەروانە خۆی ئاویتە بەست فەرمووی چرا مەخموور و مەست وەسڵم بە سووتان دێتە دەست هذا طریق العاشقین. بولبول دەناڵێنێ حەزین، گوڵ دێتە عیشوە و پێکەنین، بگری بە سۆزی ئاتەشین، هذا طریق العاشقین. چی وەک وەفایی بەندەیە، لەو باغی دڵ گوڵ خەندەیە، بەو جامە خزری زیندەیە، هذا طریق العاشقین.